خۆشەویستان هەمیشە ئەو کێشانەی کە کێشەی دەروونیشن لە نێو پرۆگرامی ڕۆژێکی نوێ ئێمە دەمانەوێت باسی بکەین. دەمانەوێت ئێوەی لێ هۆشیار بکەین و ئاگدار بکەینەوە. یەکێک لەو چەمکە تازانەی کە ئەکرێ بڵم تازە لەم ساڵانەی دوایی داستەری هەڵداوە، نەخۆشیەکە پێی دەڵێن نۆمۆفۆبیا، واتە نۆ مۆبایل فۆن فۆبیا بە ئینگلیزیەکەی ئاوهایە. داتای زۆر زۆر هەیە. کاتێک دەستمان کرد بەم بابەتە هەندێک بابەتمان خوێندەوە لە سەری ئەڵێ لە ١٤٧ ئەکرێ بڵین کەسانێک کە مۆبایل بەکارێنە پێچی ئەم نەخۆشییان هەبە بەبێوی خۆیان درژی پێ بکەن. داتای ئەڵێ ئەگەر کەسێک 5 مەتر مۆبایلەکەی لە خۆیەوە دوور بێت حەز بە نیگەرانی بکات مۆبایلەکەی لێ دوورە ئەم جۆرە نەخۆشیەیە. واتە هەندێک با بڵین دەستنیشانی سەرەتایی هەیە کە دەری دەخات کە تۆ تووشی ئەم حاڵەتە بووی، تووشی ئەم نەخۆشیە بووی کە پێڵێن نۆمۆفۆبیا. بۆی ئەم تەوەرەمان تارخان کردوبەوە چییە؟ چۆن خۆمانی لێ پارێزین شوێنەوانی کە نۆمۆفۆبیایان هەیە، بەچی دەتوانین لێی دوور بکەینەوە، بە دیلی چییە؟ ئەمانە کۆمەڵێک پرسیار ئاڕاستی میوانەکەمان دەکەین. دکتۆر هەژار عوسمان کە بڕێزان پسپۆڕی دەروونین ئێستا لە ئاستۆدیۆی ڕۆژێکی نوێ بە وەڵامدانەوەی پرسیارەکان. دکتۆر یان بەخێر بێت. سڵاو لە بێت دکتۆر، زۆر بەخێر بێ. چەمکەکە تازەیە وانە چەندێک دروست بریتانیا شەوەسەری هەڵداوەشتێکم لەسەر خوێندەوە واڵیتر لە ڕاستیە زۆر زۆر تازە نییە. یعنی تۆ بچیتەوە بۆ ڕاهاتن بە ئینتەرنێت، ینی ئەمە لە ڕاستیە لە ساڵی ١٩٦ەوە لێکۆڵینەوە کراوە لەسەر ڕاهاتن بە ئینتەرنێت، یعنی ئەوی کە پێڵێن ئیدمان خوگرتن بە ئینتەرنێت. اینجا خۆی کە تۆ باسی نۆمۆفۆبیاکەی لە ڕاستیە ئەبێ باسی ئەو بکەی ئایا ئەم مۆبایلە بەردەوام بەستراوەتەوە بە ئینتەرنێتەوە یانە؟ ئەگەر نەبەسرابێتەوە بەرنەوەم کەوابوو یعنی هینێکی ئەوتۆی نییە. تەلەفۆن بووەکەن یا تۆ تەلەفۆنەکەی لە ڕۆژێکا دووسێکە سوتەوە کەوابوو لەوە فراوانتر و گرنگتر ئینتەرنێتە، ڕاهاتنە بە ئینتەرنێت و بەکارهێنانی زۆر یا کەمی ئینتەرنێتە. ئەمێ کێشەکە و ئەسڵەن لەوەش دەتوانین قوڵتر بۆی بڕۆین. نەخێر بەکارهێنانی ئینتەرنێت نییە وەکو خۆی ناوەڕۆشی ئینتەرنێت. تۆ لە ئینتەرنێتەکە شوێنی چی ئەەکەوی؟ شوێنی یوتیوبەکەی بەرنەوە جۆ لە گۆرانیەگری سێری فلیمەکەی قومار ئەەکەی لە ئینتەرنێتا چکە خۆزیان سە قومار هەیە لە ئینتەرنێتا. یا بۆ نمونە ئەوەی کە پێڵن یاری یانسیپ لۆتۆ هو نییە خەڵگێ بۆ ئیفلاسەکە هەر لە ئینتەرنێتەوە لە مەخڵۆ دانیشوە خانۆگەیە دۆڕێنێ. کەوا بوو ناوڕۆکی ئینتەرنێتەکە لێرە مویمە. ئەندێکە زەیە چەندین سەعات لە ڕۆژێکا بە لە ماڵەوە بۆ خۆی بە تەنیاژە لە ژوورەکەی خۆی دەرگای لە خۆی داخسۆ سری فلیمی ڕوتەکە لە ئینتەرنێتا هەرسەنی پۆرنۆ ئەوەی کە پێڵم پۆرنۆگرافی کەوا بوو لێرە ینی ئەکە تۆ وردی کەیت وەکو خۆشە پێشتر وتەکە ئاری ئەمە بابەتێکی زۆر زۆر فراوانە. بەڵام هەتا ئێستا یعنی نوێترین پۆلێنکردنی نەخۆشیە دەروونیەکان لە ئەمریکا کە پێی ئەڵن DSM-5 هەتا ئێستا نیانتوانیوە ئەمە بسەلمێنن، چونکە کە تۆ شتێک ناو ئەنەی نەخۆشی ئەبێت چەندین لێکۆڵینەوەی زانستی و لەسەر کردبێت. اینجا ئەتوانی بڵێ ئەمە نەخۆشیە. ئەنی بێگومان گرنجێکی زۆری پێیەن بەم مستەلاحای یعنی بەکارهێنانی یعنی ڕاهاتن بە ئینتەرنێت یا نۆمۆفۆبیا ئەگەر مۆبایلەکە دائمی خوای ئینتەرنێتی تیابێ. بەڵام هەتا ئێستا دایان نەناوە لە ناو ئەو پۆلینکردنەی نەخۆشی دەروونیەکە. ئەنی ئەڵێن ئۆکەی بابەتێکە ئەبێ بەردەوام لەسەری لێکۆڵینەوە بکەن، بەڵام هێشتا ئەو نەگەشتێتە ئەو ئاستەی کە بڵێن لە ساسە ئەمە نەخۆشی. باشە، دوشۆر چ کاتێک ئەم بابەتە بۆ نمونەی ترێبێ بە گرفتێکی دەرونی زۆر گەورە لە لای کەسەکان، چونکە هەمومان یاخود بڵم زۆری نەمان ئینتەرنێت بەکارێنی، بەڵام چ کاتێک ئیتر ئاوەکو نەخۆشیە خۆ زۆر شاگە بۆ نمونە سێمە ئەو سیناریۆیە بێنینە پێش چای خۆمان ژنومێردێکن هەمووی ساڵێکە بوون بە ژنومێرد هەردووشیان خوێنەوارن، هەردووشیان ئینتەرنێتیان هەیە. زۆر جار عادەدەنەمە یعنی لە ڕاستیە ژنیش زۆر جار بەکارێنێ، بەڵام جارویا پیاوتۆ زۆرتر ژنەکە دادو بێدادێتی لە دەست پیاوەکە. ئەڵێ وڵای دکتۆر نەقسەم لەگەڵەکە نەبەیەکەوە چینە دەرێ پیاسەیە بکەین، وەرزشی بکەین، نانێ بخۆین، قاوەیە بخۆینەوە بەیەکەوە بچین بۆ ماڵە خزمێ هیچ نا، هەر بەردەوام مۆبایلەکەی بەدەسەوە بوو بە کێشە ئەوەدە ژنەکە یا بە پێچەوانەکەی عادەتەن بەڕاستی خۆم پیاوم پێچەوانەکەی کەمترە ئەنی کەم ڕێەکەێ ینی ژنێک ئەوەنە ئینتەرنێت بەکار بێنێ پیاوەکە دادو بێدادی بێ لەداوە کەمترە کەوا بوو کە کاری کرد دە ژیانی ڕۆژانەی هەر ئینسانێک نەک هەر خۆی بە تەنیا دەوروبەرەکەی ئەنجاروایەک
کابرالی ولای کاک دوتم زور مرتاحم اینترنتی خوام بگارنم شو روزه 6 ساعت 8 ساعت آرام بمو مرتاحم سری فیلم کم او او بلام کاک ای دورو برکو ای دایکو باوکه ای اگر شنی هنا او جنکو ای مناله کنه ای پروردی مناله چیه وانیا ای تندرستی خود لبر او که ابو هر پیوندی به کسکه خو و نیا پیوندی با دورو برکه شی و هاتی ای دورو برکه چن انالین لدس اینترنت اینترنتی اویت دکتر یعنی باید نامنن نخوشی و کو خودت دیش تا دراسه هی لسری و رنگ چم کاش تازه بیه لنوش شو شته کی زور زور تازش نیه بله باشا بس بو موبایل یان تی کردوا و حتی ل موبایل و اینترنت بکار بینه وانیا باشا زیاتر امه اسا او داتای کی خن مو باسه واک الله هندک بیاو بدو موبایل جدول اندانک خويل راس يعني وين شكل نشانه كان خويل راس او ترسله وي يعني براسي يعني هنده جار فعلا بكار هناني موبايل به مشكله يعني بون ساده ترين شد يعني سبب هو كشي روداوي هاتو شو نكرو كسي سياره كلي اخره خوي سيري انترنت كا يا مسج انيري يعني هنده كسي اباريت ولا جاده لا جاده شخصيه لا جاده خطر يا له هر كولان شي شابه هنكي بدمو ما شر خطره يا بون مونا يعني عندك كسي تناند يعني موبايل وشتكي لقل دوشا لقل بعد جوري ابو حمام لسر ميزينان خواردنك دا يعني يعني یو کوچون علی یا بون مونا کارشی گرینجی هيا لپیشکیا یعنی سمع کولی چې په سوال به ول بر درګه شونه غابه بر دوام سیدی نه کیپ کا یعنی س زور کزه یال دایره کارمندکان یعنی بر راسی زور کارمند هي یعنی من خو بینیم چې ته دایره را وسیله بر دم یا مشغول انټرنیټ موبایل کې تی موبایل کې لګل خو خوینه بله بله یعنی لراسیه وكوتم امانه هموي بكار هنان كزيان زور زور اجيني بدورو بركه والراسيه هيك اللي تشيش زور غور او كبيوني بلاني دروني وهي هيك اللي تشيش زور غور كان او كزور كس چون علي يعني زور جان خوش بولا ام عليك دكتور تركيزم نيا علاشتم زوبي رچتو كلي كلي اكل مو برسياري لي كم انا الراسيه هوكي انترنتا كاتا امانه خوشيني يا دكتور رشاد براشم قلتي بون من سر مردم نو موبایل کمه اخر هندک شتی زور کومیدی هله لسر نوموفوبیا واسی کی یعنی بس یوم کرد الله 5 متر موبایل کلی وی دور بیت به چکل نشانه کانش مارکه موبایل کلا سا شستی خلق موبایل کلا اخوان و اخوینن اما یکی کش توانی که تو باسد کرد هيا به دو موبایل به یک موبایل دلی دانا که اگر همو ام نشانه نم تیادر کوت که هات ملایتو ناچار بم به ملای پسپور کی درونی بو راوش کردن نشوت حالتي نخوشي ويتي زين شو انا يعني من خوم يعني بزيشك ام كحزناكم خيره مشتكان زور زور قرسكم او كسب بترسين بلم ما نخوشي او خطر او ابيهم حفته دو جربي بولم وانا وبشتي كي جواني نازنم بلهم اوجنيه قبل ما ترسيغان نبينم يعني يعني لراسيه وكوتم يشي لو زرراني كزور يما اي بيني نبوني بير شركرنا ولا سرشتكان كوي بيالن تركيز يعني او كسه تشي زينه منك تشي زينه بو زور جار شتكش زوبي رشي تو كشتي شي زور يعني مروف بمشك انجازي هي وبرهمي هي يعني كتو مشك تمل بو تشي زينه بو اوينه بو ایتر هینه بی یعنی برهمی ایشکش کما بیتو ایتر هر ایشه بیتو نه اگر ایشی فیزیاییش بیه جسدیش بیه اینجا بو ربطی که اینو با مسئله نخوشی درونی ولی راسی ها یعنی ام بزانین ام کسا آیا خوی پیش اوی ام بستنویا با موبایل آوا همو من بیبینین و بیه با چشه با دورو برکه آیا پیشتر خوی چشه درونی نبوه پیشتر خوی نخوشی ترسی نبوه ترسی درونی من هی اما چندین جوری تری فوبیا من هی با نمونه ترس لکومل ترس لوی که برانبر به خلق سب که ترس بوی که لکوبونوی که با ازادی بتوانی چون الی وکو تافگا و شجوانکان لدن بیت داری زمان نیگری دم تطلنکا مثلا هندی کسی امشه شیه که ما پیالن ترسی کومل آیتی اینجا مثلا تو به تصور که لعنه ایش ترسی کومل آیتی هی بیه زور جال مالو بیه نویره بشید دروا توشی عزلشی تواه بیه بوی توشی عزلکا نبیه موبایل حیاتکا اینه
نیە ئەکەوێتە قسە لەگەڵ مۆبایلەکە لەبەرەوە کەوا بوو جاری واهەیە چۆن مەسلەیەکمان هەیە ئەڵێ پرسیارێکی ئەڵێ هێلکە لە مریشکەیە لە مریشک لە هێلکەیە یعنی زۆر جار شتەکان تێکەڵە بێ وابێ دکتۆری دەرونی ئەگەر بگاتە ئەو قۆناغاابێ جوان ئەو لێکی بیتەوە ئەمە کامیانە وەکو وتم جاری وایە هەندێک کەس هەیە خەمۆشیێکی زۆر قورسی هەیە یعنی و بۆ نمونەیەکی لە نیشانەکانی خەمۆشی ئەوەیە کە تاقەتی تێکەڵاوبوونی خەڵکی نامێنێت وزەی کەمە بێتەوە تاقەتی ئیشی نییە تاقەتی چوونە دەرەوەی نییە غەمبارە بێ تاقەتە ناخۆ ناچێ و عادەتە ناچن بۆ لای دکتۆر خەڵکی ئێمە دکتۆری دەرونی ئەچێ بۆ خۆی مۆبایلەکە ئەگرێ بەدەسێەوە ئیتر پێویستی بە خەڵک نییە و بەردەوام لە ناو هینایە تۆڕی کۆمەڵایەتی ئەوانایە بەڵام لە ڕاستیە ئەمە لەوانەیە بۆ ماوەیەکی کەم تۆ ناڕەحەتەکەی کەم کاتەوە بەڵام لە ڕاستیە ئەگەر هۆکانی خەمۆچیەکەی یعنی ڕاستە ئێستا ئەم بڵێن لە ڕووی شتی ڕۆژانە و بۆ ماوەیەکی کەم دوو گۆرانی خۆش لێ یا دوو فلیمی کۆمیدی سیرەکە میستەر بینیە چوزارم تۆزێ دڵی خۆشە بێ ئەوانە کەمە بێتەوە بەڵام نە ئەبێ بزانین زۆر جاری یعنی ئەوانەی کە خەمۆشی قورسیان هەیە کۆمەڵێ کێشە و گرفتیان هەیە گرفتەکان لەوانەیە پەیوەندی بە ناخی خۆیانەوە بێ بۆ نمونە پەیوەندی بە ڕابردووی ئەو کەسە ژیانی ڕابردووی ئەو کەسە ناڕەحەتی دی بێ بە بناڵی بە هەرزەکاری کێشەی بۆ دروست بوو بێ یا پەیوەندی بە پەیوەندیە نێوان مرۆڤیەکانەوە هەبێ ینی پەیوەندی ئەم لەگەڵ دەوروبەرەکە یا هەردووچی زۆر جار ئەوانەی خەمۆشی قورسیان هەیە هەردوو جۆ کێشانێ ێ باشە ئەمە مۆبایلەکە چارەسەری ناکە ئەمە بگۆرانی خۆش و فلیمی کۆمیدی چارەسەری ناکە ئەبێ لەگەڵ یەکێکا دانیشێ لەگەڵ دکتۆرێکا دانیشێ کە باسی ئەو شتانە بکە و جگەلەوە دەرمانیش هەیە ئەنی مۆبایل حەب نییە وانیە زۆر جار حەبی دژی خەمۆکی پێویستە حەبی دژی ترس پێویستە ئەو شتانە یعنی بەو شێوەیە یعنی مۆبایلەکە زەرەر ئەگەێنێ لە کۆتایە بە کەسەکە دکتۆر ئێستا ئەوەی کەجێی نیگەرانیە هەر گەورەکان سەرقاڵی ئەمەنین خۆمان بە دەستی خۆمان مناڵەکانی شمان لە تەمەنێکی زۆر مناڵیەوە ڕاهێناوە لەسەر ئەم بابەتە ئەگەر ئێمە لە نەوە شەشەوە بۆ منە ئاشنا بوو بێتین بە ئینتەرنێت و بۆ بابەتانە ئێستا مناڵەکانمان زۆر کات لە تەمەنی یەک ساڵی و کەمتر لە یەک ساڵیش سەرقاڵی ئەم ئامێرە زیرەکانن ئەی دوجارچی بەسەر کەسایەتی ئەم مناڵە بەسەر ئاخاری ئەم مناڵانەیە زۆر ڕاستە خۆی لە ڕاستیە بەگشتی ئەم کێشەی ئینتەرنێتە هینە پەیوەندی بە چیەوە هەیە زۆرتر ئەبێ بە کێشە بۆ گەنج یعنی بەڕاستی لە مێرد مناڵی و لە هەرزەکاریەوە ئیتر ئەمە دروستە بێ ئەنی ئەجنا بەڕاستی ئەوانی تەمەنیان هەفتا و هەشتا ئەوانەیە ینی ئەو هینەیانی ئەو کێشەیانی لەگەڵیدا وایە هەر نایشیێ هەی بێ اینجا ئەوەی کە بەنسبەت بناڵەوە من لەو بڕوایم تازە ئینتەرنێت و مۆبایل و ئەوانە لە ناو لە ناوەڕاستی لە چەقی ژیانی هەموو مرۆڤایەتیایە و هەموو مرۆڤایەتی تەمەن ئێستا هەمووی نییە یعنی زۆر وڵاتی فەقیر هەیە نازانێت مۆبایل چیە ئینتەرنێت چیە بەڵام ڕۆژێک گێت هەمووی ئەبێئین بێت و حتا باسی ئەوە کرێکە ڕۆژێک گێت لە ئایندا ئەسان ئینتەرنێت بە خۆڕایی ئەدرێ بە هەموو مرۆڤایەتی هەر لە مانی دەستکرد هەڵێن بۆ هەموو مرۆڤایەتی پێویستناکە هەژانشین لە ئەفریقاوانە بەڵێ لەبەرەوە بۆ پرسیارەکە و مناڵ بەڕاستی یعنی لەلایەکی شۆ خراب نییە یعنی هەر لە مێرد مناڵیەوە مناڵەکانمان فێری ئەوە بن نەترسن چونکە ئێستا ترسیش لە مۆبایل هەیە ها تۆ جگە لە ڕاهاتن بە مۆبایل ئەوەی کە ئەڵێین هەیە هەر ترسی هەیە لە مۆبایل ترسی هەیە لەەوەی مۆبایل لە جیفانیا بێ ئەینجا بۆ ئەوەی ئەو ترسە دروست نەبێ بۆ ئەوەی یعنی ئێمە گەلی کوردنەتەوەی کورد یعنی دوانەکەوین لە هەموو نەتەوەکانی تر ینی بەڕاستی پێویستە هەموو ئەو دەستگا ئەلکترۆنی و ئەو دەستگا پێشکەوتوانە کە هەیە ینی واینۆتە هەمومان ینی بە شێوەیەک لە شێوەکان بزانین چۆنە لێ نەترسین دەستکاریکەین تاقیکەینەوە بەڵام بێگومان لە مناڵە مناڵ حەساسە ینی بۆ نمونە گرنگترین شید لە مناڵ جگەلەوەی کە بێگومان دایک و باگۆ بە تایبەتی دایک لە ڕووی جەستەیی و مادی و هەموو پێویستەکانی مناڵ ئەبێ دابینکە بۆ مناڵ گرنگترین شت بۆ مناڵ بەڕاستی یاریە وانە زوو فێربوونی زمانە زوو فێربوونی زمان و یاری ئێ باشە زوو فێربوونی زمان ئەگەر مناڵێت تۆ لە یەک ساڵیەوە لەبەرەوەی خۆت وەکو دایک و باوک مەشغولی مۆبایلەکانتانن بۆ ئەوی مناڵەکە با بڵین لە بینی دووکەوانە ئیسعاجتان نەکا بۆ لە ناو سۆشیل میدیاکە بمێنیت و سێری فلیمەکە بکەیت و ئەوانە
مۆبایلێک بیتە دەست مناڵەکە و ئەویش لە ژووری خەوتنی خۆی یا لە پەناهگە بۆی دانیشەوە زۆر زۆر خراپە. زەرەرێکی زۆرە گەێنێ چونکە وەکو وتم ئینتەرنێت و مۆبایل لە ڕاسیە یعنی مناڵ دوا ئەخالەوەی زوو فێری زمان بێ وە فێربوونی زمان گرنگترین شتە بۆ زیرەکی مناڵ. باشە دکتۆر دوای پرسیاری منەوەی ئێمە چۆن جیای بکەینەوە حاڵەتەکان ینی باست کرد هەیە ترسی هەیە لە مۆبایل. بەڵێ ئەمە ئەم نۆمۆفۆبیا لەسرم خوێنندوەڵە ترس لە دەستدانی مۆبایلەکەت ئەوەش بۆ خۆی حاڵەتێکە ترس لەوەی نەمانی شەحنی مۆبایلەکەت حاڵەتێکی ترە ترس لەوەی کە مۆبایلەکە و لە ماڵەوە بچێ حاڵەتێکی ترە بۆ خۆی ترس کە دروستە بێ لە ناخی مرۆڤەکە نابێ بە حاڵەتێکی تر نۆمۆفۆبیا یان زۆر جاریش باسی شتێکی تریشکەم دکتۆر جیان بخواابش بۆی هەڵە لەگەڵا زۆر داشک و گومانیشی دروست کردو زۆر ژن و پیا و بەرامبەر بەیەک بە پێزیرکیان پێکرد بێ پێوا بێم حاڵەتی هەیە بەڵام پێوا بێ لە ژێرەوە لە ڕێ مۆبایلەکەیەوە خیانەتەکە کە لە کاتێکە بە دۆداچوونی بکە ڕنگەوانە بێ چۆن ئەم حاڵەتانە جیاب بکەینەوە. وەڵا من وەکووتم هەر کاتێ بوو بەهۆی وەکو لە سەرتاوتم بوو بەهۆی کێشە یا کەسەکە لەگەڵ خۆیە بۆ نمونە کەسەکە هین بوو دابڕا لە کۆمەڵ. دابرا لە کۆمەڵ پەیوەندی کۆمەڵایەتەکانی زۆر زۆر کەم بووە هەموو دنیا گلەیی لێکرد باوکو دای گلەیی لێکرد هاوڕێ دراوسی هەموو گلەیی لێکرد یعنی کەسەکە بوو بە یعنی کەسێک کە بە تەواوەتی دابراوە عەزل بووە لە کۆمەڵ و وەکووتم دەوروبەرەکە کەوتنە گلەیی و ڕەخ نەگرتن جگەلەوە بەڕاستی یعنی کەسێک کە بەو شێوەیە نۆمۆفۆبیای هەبێ یعنی لە کۆتاییە دڵنیا بە تووشی خەمۆشی قورسە بێ چێش لە ژیان نابینێ چونکە ژیان بەڕاستی ئەم یعنی هەموو ئینتەرنێت ئێمە پێی ئەڵێن ڤرچوەڵ ڕیاڵەتی یعنی حەقیقی ئیعتیباری یعنی حەقیقەت نییە حەقیقەت ئەوەیە کە من و تۆ ئێستا ئاوا بەیەکەوە دانیشتوین لەگەڵ یەکتریا قسە ئەکەین کە ئەڕۆین خوا حافزیەکی گەرمگوور لەگەڵ یەکتریەکەین ئۆکەی ئێمە تۆقەمان نەکرد لە ترسی کۆڕۆنا ئەم شتانە ئەمە ژیانی ڕاستییە لەبەرەوە ژیانی ئەوەی کە تۆ یعنی مۆبایلەکە و لێوێ بە ئۆکسسیژین و ئاو مطلقن ئەمە هەڵەیە ئەمە ڕێگەیشی ناڕاستەوە و خۆشی نابینی لە ژیان کەوا بوو کەسەکە خۆی خۆشی نابینێ لە ژیان و چۆن ئەڵێ لە ڕاسیە لە ڕووی بەرهەمهێنانی شیەوە ئەگەر ئیشی هەبێ بەرهەمەکەی کەمە بێتەوە تووشی ڕخنا ئەبێ لەسەر ئیش و ئەگەر ئیشی نەبێ بێ ئیشەکەشی درێژە ئەکێشێ چونکە ئینسانە بەردەوام خەریکی مۆبایل بێ و خەریکی پابجی بێ و یاری ئەلکترۆنی بێ بەحیاتی ناتوانێت ئیشی دەستکەوێ ئەو وەختە تووشی کێشەی زۆرە بێ جگەلەوە بەڕاستی تۆت نیشانەکەی چۆن ئەنی یەکی ئەوەنە مۆبایلی ئەوەنە بەسترابێتەوە بە مۆبایلەوە قەرز و قۆڵەکە لە پێناوی ئەوەی تازەترین مۆبایل و تازەترین مۆدیلی مۆبایلەک ئایفۆنەکەی هەبێوانە تووشی قەرزاریە بێ هیچ قەرزات داد و بێدادیانە لەسەری وەکووتم کاتێکی زۆر زۆریش سەرفەکە لە جگەلەوە بەڕاستی لە ڕووی وەکووتم تەندروستی دەرونیەوە مۆ بڕام ئەو کەسانی کە بەڕاستی ئەوەنە زۆر لە ماڵەوە و ئەوەنە زۆر خەریکی مۆبایل و یاری ئەلکترۆنی و پابجی و ئەم شتانە ینی لە کۆتاییە ممکن نییە ئیلا تووشی خەمۆشی قورسە بن و زۆر جار ئەمانە جاری وایە یعنی ئەکەوێتە سەرەوەی کە خۆیان بکوژن و وەکووتم یعنی نیشانەکانی زۆرە هەموو ئەیبینین یعنی دەستەخۆش بە دکتۆر ژاژ معروف زۆر زۆر سپاس پزیشکی سپاس بە پایزانەکانی دەرون سپاس بە ئەمە دەبن دەستەخۆش بە چەکەکە بە هیوایەن ڕوونکردنەوەی تەواتیمان لەسەر دابیە و ئەگەر ئەم نیشانانت هەیە بەداداچوون یا پێداچوون هەیە بە خۆتا بکە دەستەخۆش بە دووارە دەستەخۆش بە دووارە.